هەوانشی دوعای زۆریان کردووە لە دنیاە لەوێ پاداشیان زۆر گەورێ شکە لەی سەشەیون ئەکرم على الله من الدعاء لە هەموو عیبادەتەکانە هیچ عیبادەتی نییە ڕێزی زیاتر بێ لای خوا بە هێندەی دعا بگرە ئەفضل العیبادەتی الدعاء باشترین عیبادەتی لەسەر زێوە ئینسان دیکە دوعایە نوێژ هەر دوعایە حەجەر دوعایە کە عەرەفە و عەرەفەش دوعایە عمرەش دەچیت وە تەوافە تەوافی ژەر سەلاتە سەلاتی ژەر دوعایە لەبەرەوە هەمووی هەر دوعایەوە تا لە ڕەمەزان ئافەرمێ لە بێنێ و تاوارە دوعات قبوڵە لە شەوەکەی دوعات قبوڵە لە کاتی بەربانگ دوعات قبوڵە یعنی هەمووی هەر دوعایە کەواتە الدعاء هو العبادة پیغمبر فرمی عليه الصلاة والسلام دعاء عبادتا إن الذين يستكبرون عن عبادتي يعني عن دعائي سيدخلون جهنم الداخرين أواني لود برزية كانوا دعوانا كان فرمي بس سر شعور رسوائي فريدرين جهنم دبروا من لم يسأل الله يغضب عليه أوي دعانك أو دعوة لأخوانك زور زولي بتوريان يعني.